سلطان لبی سلبانی امر ولا قضای شکل اول کاتی رو خاندنی زیاد رو دا که شهر نیوان پلیس و هزی کی سربازی در روی داو با وی و افسر کوچند پلیس یک بریندار بون پیامنی ریناتی ل شکل اول رایگان هزی کی پلیس بر پرسی کی سربازی تومد بار دکن با وی رشی کرد و تسریانو به هوی و نقیب کوچند پلیس یک بریندار بون. برپرسی مکتبی هەڵبژاردنی پارتی دموکراتی کوردستان اشکرای کرد دوشەمەی داهاتوو کۆمیسیۆن ئەنجام فەرمیەکان بڵاو دەکاتەوە و ئەڕاشی گەیان لە 195 سکاڵەکان ڕەتدەکرێتەوە. خسرو گۆران بەرپرسی مەکتەبی هەڵبژاردنی پارتی لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا ڕای گەیان کە موکورتی لە پرۆسەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستاندا هەبووە، بەڵام هەڵبژاردنێکی سەرکەوتوو بووە. سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند بەهێمنی کار دەکەن بۆ ڕێکخستنەوەی ڕیزەکانیان و دواتر لێپرسینەوە لەو بەرپرسانەی یەکێتی کە بوونە هۆی ئەو شکستەی بەسەر یەکێتی داهات. عادل مراد سکرتێری ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەیامێکیدا لەبارەی بارودۆخی ئێستای یەکێتیەوە ڕایگەیاند هەڵوێستێکی توند و ڕاشکاوی دەبێت و بەڵێنیشیدا بەمزووانە هەڵوێستی خۆی ڕابگەیەنێت. وەک خۆی دەڵێت هەڵوێستەکەی دەبێت بە هەڵسانەوەیەک بۆ یەکێتی. ئەندامێکی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند هێشتا پارتی بڕیاری نەداوە کابینەی داهاتی و حکومەت چۆن و لەگەڵ چێ پێک بێنێت. مەحموود محەممەد ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بە دەنگی ئەمریکای ڕاگەیاند پارتی زیاتر بیری لای ئەوەیە حکومەتێکی بنکەفراوان پێک بهێنرێت بە شێوەیەك بتوانێت خزمەتگوزاری زیاتر بۆ دانیشتوانی هەرێمەکە دابین بکات. ئاماژی بۆش کرد ئەگەری هاوپەیمانەتی گۆڕان و یەکێتی و ئیسلامەکان زیاتر وەک پلانێکە نەک هەوڵێک بۆ پێکێنانی حکومەت. ئاژانسی ئەنادۆڵی تورکی بڵاوی کردەوە ئەو هەژدە گیراوەی پەکەکە کە دوێنێ لە گرتووخانەی بێنگول ڕایان کردبوو لە بەرزایەکانی گوندی ئۆرتناکی سەر بە پێنگۆل دەستگیرکران. ئاژانسەکە هیچ زانیارییەکی دیکەی سەبارەت بە دەستگیرکردنی ئەو هەژدە زیندانی هەڵاتووە بڵاو نەکردوتەوە. دوێنێ هەژدە زیندانی دۆزی پەکەکە لە ڕێگای هەڵکەندنی تونێلەوە لە گرتووخانەی بێنگۆل هەڵاتە. ئەڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی بە دەرکردنی ڕاگەیەندراوێک نیگەرانی خۆی لە ئەگەری لە سێدارەدانی شەش کوردی خۆرهەڵاتی کوردستان دەربڕی. ڕێکخراوەکە ڕاشی گەیاند بە پی زانیارییەکانیان پرۆسەی دادگاییکردنی ئەو شەش زیندانی کوردە دوور بووە لە مەرجە یاساییە نێودەوڵەتیەکان. سەرچاوەیەکی وەزارەتی ناوخۆی عێراق ڕایگەیاند پێشنیوەڕۆی ئەمڕۆ سێ بۆمبی چێنراو لە ناوجەرگەی بازارێکی ملی لە بەغدا تەقیەوە و بەهۆیانەوە بە پێی ئامارە سەرەتاییەکان 23 کەس کوژراون و زیاتر لە 30 کەسی دیکەش بریندار بوون. سەرچاوەکە ئاماژی بۆش کرد کە تەقینەوەکان لە ناوچەی سەبعولبور بووە لە باکووری بەغدا و سەرجەم بریندارەکانیش بۆ نەخۆشخوانە گواستراونەتەوە و کوژراوەکانیش ڕادەستی پزیشکی دادوەری کراون. سەرچاوەیەکی پۆلیس لە پارێزگای نینەوە ئاشکرای کرد ئاماری قوربانیانی ئەو بۆمبە چێنراوەی شەوی ڕابردوویی چێشخانەیەکی میلی لە مۆسڵی لە مۆسڵ. چێشخانەیەکی کردامانج گەیشتە 59 کەس. سەرچاوەکە بە ماڵپەڕی مەداپرێسی ڕاگەیاند تەقینەوەکە لە شەقامی تەجەفی لە ناوەڕاستی شاری مۆسڵ ڕوویدا کە بەهۆیەوە 6 کەس کوژران و 53 دیکەش بریندار بوون کە برینی هەندێکیان سەختن. وتیشی لێکۆڵینەوە لە بارەی ڕووداوەکە دەستی پێکردووە. نوێنەرێکی پارێزگای دیوانیە لە پەرلەمانی عێراق ڕایگەیاند پارێزگاکەیان لەسەر ئاستی عێراق هەژارترین پارێزگایە و ڕێژەی بێکاری تیایدا لە 139-ە. ئیقبال غەرابی لە بەیانامەیەکیدا ڕایگەیاند ئەو ڕێژەی بێکاریە بە بەراورد بە قەباری پارێزگاکە زۆر ترسناکەوە و هۆکارەکەشی دەگەڕێتەوە بۆ ئەوەی پرۆژەکان تەواو ناکرێن و باڵپەسێردراوی ماونەتەوە. وتیشی زۆربەی پرۆژەکان لە پارێزگای دیوانیە دراونەتە کەسانی ناشارەزا و دواتر هەڵاتوون بۆ دەرەوەی عێراق. غەرابی داواشی لە حکومەت کردووە کە وەکو پارێزگاکانی دیکە گەرەنگی بدرێت بە پارێزگای دیوانی. ئەرشاد و ئاسوودە بن.